سڵاو قوتابیان و فێرخوازانی خۆشەویست، لە بەشی یەکەم وانەی دووەم لە 12ی زانستی، واتە کەرتی دووەم بابرین بەو وانەیە، دەچینە سەر وانەی نمونە هێڵەکان و تێکڕای گۆڕانەکان. نمونە هێڵەکان واتە نەخشەی بابرین ڕاستە هێل، هاوکێشەی ڕاستەیە. دەچینە سەر لە نمونە هێڵی هاوکێشەی ڕاستەیە و لەوە تێکڕای گۆڕانەکان واتە لاری. بابزانین تێکڕای گۆڕان کە دەرێن مانای لاری، چونکە هەموو ڕاستە هێلێک، هەموو ڕاستەیەک دەتوانین تێکڕای گۆڕانی دیاری بکەین بەچی. ئەگەر نمونەکی هێڵیمان هەبوو، تێکڕای گۆڕانەکەی پێی دەوترێت بابرێن لاری. قوتابیان، لاری دەکاتە چی؟ دەکاتە گۆڕانی ستونی لەسەر گۆڕانی ئاسۆیی. گۆڕانی ئاسۆیی واتە M یەکسانە بە delta Y لەسەر delta X. واتە ئەوە لە بۆچی بەکاردێ قوتابیان؟ ئەگە بمانەوێت لاری ڕاستە هێلێک بدۆزینەوە، چونکە هەموو ڕاستە هێلێک دوو خاڵ بەسە لە بۆ دۆزینەوەی لاری یان لە بۆ دۆزینەوەی هاوکێشەکەی. دوو خاڵ بەسە لە بۆ دۆزینەوەی لاری یان لە بۆ دۆزینەوەی هاوکێشەکەی. ئەوە یاسای لاری. کەواتە ئەگەر دوو خاڵمان هەبوو، دوو خاڵ بمانەوێ لاری بدۆزینەوە، لاری خاڵەکان چییە؟ x1 y1 فاریزە x2 y2. کەواتە لاری m یەکسانە، ها دەرێن delta y، delta y واتە y2 کەم y1 لەسەر delta x واتە x2 کەم x1. باشە، ئەوە یاسای دۆزینەوەی لاری. ئەگەر هاتو چمان هەبی؟ ئەگەر هاتو دوو خاڵمان هەبی بمانەوەی لاری بدۆزینەوە. ئێستا دێین نمونە لەسەر حەلەکەی، بەڵام بابینە سەر شێوەی نمونەی هێڵی. چەند شێوەی نمونەی هێڵیمان هەیە قوتابیان؟ چەند شێوەی نمونەی هێڵیمان هەیە؟ شێوەی یەکەم قوتابیان، ئەگەر ڕاستەیەلێکمان هەبوو ئاسۆیی بوو، هەر ڕاستەیەلێک ئاسۆیی بوو، هەر ڕاستەیەلێکمان دیت ئاسۆیی بوو، ئەوە لاری سفرە، تێکڕای گۆڕانەکەی سفرە. هەروەها ڕاستە هێلمان ستونیە. ئەگەر ڕاستەیلێکمان هەبوو ستونی بوو، ئەوە لاری پێناسە نەکراوە، لاری پێناسە نەکراوە. پێ نون قوتابیان یعنی پێناسە نەکراوە. باشە قوتابیان، ڕاستەیلێکمان ئەوە شێوەی دووەمی نمونەی هێڵی. شێوەی سێمی نمونەی هێڵی، ئەگەر ڕاستەیلێکمان هەبوو ئەوە لە چەپەوە لە بۆ ڕاست شێوەی ڕوو لە زیادبوون و قوتابیان ها لە چەپەوە ڕوو لە زیادبوون، ئەوە معنای وێ لاری چییە؟ لاری موجەبە. شێوەی چارەمی نمونەی هێڵی، شێوەی چارەمی نمونەی هێڵی ئەوە لە چەپەوە بەرەو لای ڕاست ڕوو لە چ بی؟ ڕوو لە کەمبوون بی، ئەوەشیان مانای وێ لاری چییە؟ لاری سالبە، کە لاری لەو ڕاستەدا بەو یاسایە دەیدۆزینەوە. ئەوانە شێوەی نمونەی هێڵیمە، واتە هاوکێشەی ڕاستەهێل و لاری. هاوکێشەی ڕاستەهێل و لاری، ئەوە ڕاستەهێلەکان، لاریەکان. ڕاستەهێلێکمان دی ئاسۆیی بوو لاری سفرە، ڕاستەهێلێکمان دی ستونی بوو لاری پێناسە نەکراوە. هەروەها بەو شێوازە بوو ڕوو لە زیادبوون بوو لاری واتە موجەبە، ڕوو لە کەمبوون واتە لاری چییە؟ سالبە. بابین ئەو یاسایە بەکاربێنین چۆن لاری بدۆزینەوە. بۆ نمونە دەرێ پرسیارەکە دەرێ لاری ئەو ڕاستە هێلە بدۆزەرەوە، یان دەرێ دیاری بکە، یان دەرێ کامەیە کاتێک بە خاڵەکانی بۆ نمونە 1 و 2، ئەوە 2 -3، واروە 1 و 5 دا دەڕوات. باش ها قوتابیان، داوای چ دەکەم؟ داوای لاری ڕاستە هێلەکەکە. لاری ڕاستە هێل چەند خاڵم هەیە؟ دوو خاڵم هەیە. ئەوەتانە خاڵەکەم. کەواتە ئەگەر بێم خاڵەکان بینوسم، 2 -3 و هەروەها 1 و 5، بابزانم لای ڕاستەلەکە دەکاتە چی؟ ئەویان x1 y1 x2 x2 y2، یعنی بۆ شێوازە ناوی لێ دەنم ها، چکە لە یاسایەکەی دەڵێن y2 کەم y1 لەسەر x2 کەم x1. کەواتە m یەکسانە بە y2 کەم y1 لەسەر x2 کەم x1. کەواتە لاری بریتە لە y2 چەندە قوتابیان؟ پێنجە، کەم ئەو کەمی یاسایەکەمە. y1 چەندە؟ سالب سێیە. ها هەتا لەگەر سالبی یاسای لێم تێکەڵ نەبی ئاوا ناو کەوانەکی دادنێ چونکە دوو نیشانە نابێت لە تەنیشت یەکتر بێت. X two یەکە کەم X one چەندە؟ X one دووە. کەواتە M یەکسانە بە. قوتابیان پێنج سالب جاران سالب دەکا موجەب. یەک کەم دوو دەکا سالب یەک. کەواتە لاری یەکسانە بە پێنج کۆ سێ دەکا هەشت لەسەر سالب یەک. کەواتە لاریەکە دەکا چەند؟ لاریەکە دەکاتە سالب یەک. کەواتە لاری چ دەرچوو؟ سالب دەرچوو. ئەزانن مانای چە لاری سالب دەرچوو؟ مانای ئەوەیە ڕاستەهێلەکە چیە؟ ڕاستەهێلەکە ڕوو لە کەمبوونە با برێن بەرەو کەمبوون دەڕواتن لەسەر ئەو شێوەیە. ئەوە نمونەی لاری و خاڵ. قوتابیان ئەگەر هاتوو بۆ نمونە نمونەیەکی تر وەربگرم ئەگەر بۆ نمونە دەرێ هاوکێشەی ئەو ڕاستە یان دەرێ لاری ئەو ڕاستەیلە بدۆزەنەوە لاری ئەو ڕاستەهێلە. دیاری بکە کە بە خاڵەکانی چیدا دەڕوا بۆ نمونە بە خاڵەکانی سێ و چار واروها سالب سێ و چاردا دەڕوات. باشە قوتابیان باش ئەمن ئەو دوو خاڵم هەیە ئەگەر بمەوێت لاری بدۆزمەوە سێ و چار سالب سێ و چار ها قوتابیان. ئەگەر بێم لاری بدۆزمەوە دەرێم X one Y one X two Y two کەواتە لاری دەکاتە چی؟ Y two کەم Y one لەسەر X two کەم X one کەواتە لاری بریتە لە چی؟ قوتابیان Y two چەندە؟ چارە کەم Y one چەندە؟ Y one یش چارە لەسەر X two سالب سێیە. کەم X one چەندە سێ کەواتە لاری یەکسانە بە چار کەم چار دەکات سفر سالب سێ لەگە سالب سێ دەکات سالب شەش کەواتە سفر دابش سالب شەش دەکاتە سفر کەواتە ئەو لاریە چەند دەرچوو سفر مانای وێ شێوەی نمونە هێڵیەکە چییە واتە ڕاستەیلەکە چیە ئاسۆیە کە بەو دوو خاڵەدا بڕوات. مانای وایە ڕاستەکە چیە ئاسۆیە. لە بۆ ئاسانکاری قوتابیان ئەگەر دیتان دوو خاڵت هەبوو شوێنی Y ەکانیان یەکسان بوو قوتابیان دوو خاڵ تەنها شوێنی Y ەکانیان یەکسان بوو یەکسەر دەتوانێت ڕاستەخۆ برێ لاری سفرە لۆ چکە Y ەکە لەسەرێ مەدەرین Y two کەم Y one لەسەر X کەم X one Y ەکە لەسەرێ ها وەکو ئەو نمونەیە چار کەم چار سەرە سفر دەرچوو باشە کەواتە ئەگەر هاتوو Y ەکانیان یەکسان بوو، دوو خاڵمان هەبوو Y ەکان یەکسان بوو، ئەوە لاری سفرە. ئەگەر بۆ نمونە وا ڕێکەت X ەکانیان یەکسان بوو قوتابیان بۆ نمونە نمونە چی بینمەوە دەرێم هەفت و سالب یەک و هەروە هەفت و پێنج دەرێم لاری ئەو ڕاستەیە بدۆزەرەوە بەو دوو خاڵەدا دەڕوات. ها قوتابیان ئەگە بێم لاری بدۆزمەوە ئەتوانم یاسا بەکارنێنم لۆ چونکە دەماشە یانی بابرێم لە بۆ ئاسانکاری لە بۆ تۆ قوتابیان ئەوە X ە ئەوەش X ە لەو خاڵەدا. ها قوتابیان X ەکانی وەکو یەکترە بەپێی یاسای لاری نارین X two کەم X one هەفت کەم هەفت زانە ئەوی دیکەش ئەویان بۆ نەگەبرێم سالب یەک کەمی پێنج چەند دەردەچی X one Y one X two Y two سالب یەک کەم پێنج لەسەر ئەو هەفتە کەمی ئەو هەفتە سالب یەک دا لەگە ساکە سالب شەش هەفت کەم هەفت دەکا سفر قوتابیان سالب شەش دابەش سفر پێی دەرێن پێناسە نەکرا واتە ڕاستەیلەکە چیە؟ لەو شێوازەیە شێوەی ڕاستەیلەکە چیە؟ ستونیە چونکە لاری چیە؟ پێناسە نەکراوە. مەبەستی من لێرە ئەوە بوو قوتابیان ئەگەر هاتوو دیتت دوو خاڵت هەبوو داوای لاری کرد Y ەکانیان یەکسان بوو X ەکانیان مشکیلە نییە کە جیاوازیش بوو بەڵام Y ەکانیان وەکو یەکتر بوو یەکسەر برێ لاری سفرە. ئەگەر دیتت X ەکانی وەکو یەکتر بوو یەکسەر لاری برێ چیە پێناسە نەکراوە ئەگەر هەمووشیان جیاواز بوو ئەوە توانین بەو ڕێگا بیدۆزینەوە ئەگەر هەردووکیان یەکسان بوو هەردووک ئەوە ناکرێتن بۆ نمونە بتوانین لار چکار دەکاتەوە هەمان خاڵ هەر دەکاتەوە یعنی بۆ نمونە برێ لاری ئەو ڕاستە دەبدۆزەرە بەو دوو خاڵەدا دەڕا دوو سێ بۆ نمونە دوو سێ ئەوە هەردووکی هەمان خاڵە کەواتە ناتوانین ڕاستە هێلێک ئەوە ئەکا یەک خاڵ واتە ڕاسێل بە یەک خاڵی کەواتە لاری ئەگەر یەک خاڵمان هەبی لە ڕاسێلدا ناتوانین لاری لە بۆمان بیدۆزینەوە ئەو بە نسبەت لاری و شێوە نمونە هێڵیەکان با بچینە سەر چەند جێبەجێکردنێک لەسەر لاری بابزانین ماو لاریە چی چ جۆرە جێبەجێکردنێکی هەیە لاری ئێستا بێم ئەگەر وەریگرم بابزانم لاری دەتوانم چۆن بەکاری بێنم لە نمونە هێڵیەکان. با بێم جێبەجێکردنی لاری. ئەچینە سەر جێبەجێکردن لەسەر یاسای لاری قوتابیان جێبەجێکردن لەسەر یاسای لاری. جێبەجێ کردن لەسەر یاسای لاری. باش با بزانین جێبەجێکردنەکان چیە قوتابیە. دەرێ لە یەکێ لە پرسیارەکانمان دەرێ ئایا خاڵەکانی سالب 2 1، خاڵەکانی سالب 2 1 و هەروەها خاڵی سالب 1 و 0 و هەروەها خاڵی 2 سالب 2، 2 سالب 2، ها قوتابیان، دەرێ ئایا ئەو خاڵانە، ئایا خاڵەکانی، ها قوتابیان، دەرێ ئایا خاڵەکانی چی ئەوانە دەکەونە سەر یەک ڕاستەهێل، دەکەونە سەر یەک ڕاستەهێل، دەکەونە سەر یەک ڕاستەهێل؟ ئەو پرسیارەکەیە. یعنی سێ خاڵم هەیە، ئایا ئەو سێ خاڵە دەکەونە سەر یەک ڕاستەهێل؟ ئێستا بەهۆی زانینی یاسای لاری دەتوانم بزانم ئایا ئەو سێ خاڵە دەکەونە سەر یەک ڕاستەهێل یاخود نا. بابین دێم یەکەم جار لاری لە نێوان ئەو دوانە دۆزمەوە قوتابیان. ئەو دوو خاڵە دێم لاری دەدۆزمەوە، x1 y1 x2 y2، ها ئەو دوانە دێم لاری دۆزمەوە. M یەکسانە، با برم ناوی لێ بنێم لاری یەکەم. ها قوتابیان، ئەمە دەرێن y2 کەم y1 لەسەر x2 کەم x1. کەواتە لاری یەکەم، تەماشا قوتابیان، y2 چەندە؟ 0. کەم y1 چەندە؟ یەک. ئەو جارە x2 چەندە؟ سالب یەک. کەم x1 چەندە؟ سالب دوو. دەتوانم یەکسەر بیکەمە موجەب، ئاساییە. لاری یەکەم یەکسانە 0 کەم یەک دەکات سالب یەک، سالب یەک، سالب جارە سالب موجەب دوو. کەواتە لاری یەکەم یەکسانە بە سالب یەک لەسەر سالب یەک کۆ دوو دەکاتە یەک. کەواتە قوتابیان M یەک یەکسانە بەچی؟ سالب یەک دابەش یەک دەکات سالب یەک. ئەوە لاریەکەم دیتەوە لە نێوان ئەو دوو خاڵە. ئەو جارە دێم قوتابیان لاریەکی تر ئەدۆزمەوە، ئەو خاڵەی کە وەرم نەگرتێ لەگە یەکێک لەوانە. با بێم هەر لەگەرەوە وەریگرم قوتابیان. لەگەر کامەی؟ لەگەڵەوە وەری دەگرم. ئەوە x2 y2 ئەو دەکەم x1 y1، فەرقی نییە. بۆ نمونە ئەگە برێم ئەوە x1 y1 ئەوی بکەم x2 y2، هیچ فەرقی نییە قوتابیان، هیچ فەرقی نییە، زۆر ئاساییە. ئەگە برێم ئەوی برێم ناوی لێ بنێم x1 y1 ئەوی بکەم x2 y2، یان ئەوە ناوی وەکو وەی x1 y1 ئەوی بکەم x2 y2، هەمان یاسای لۆ بەکاردێنم. با برێم M ی دوو یەکسانە، دووبارە دەرێم y2 کەم y1 لەسەر x2 کەم x1. کەواتە M2 یەکسانە y2 قوتابیان سفرە کەم y1 سالب دووە. زۆر چاکە. ئەو جارە x2 سالب یەکە کەم x1 چەندە؟ دوو. کەواتە M2 یەکسانە بە لاری دووەم سالب جاران سالب موجەب سفر کۆ دوو دەکات دوو، سالب یەک لەگە سالب دوو دەکات سالب سێ، کاتان سالب سێ. کەواتە لاری دووەم دەتوانم بینوسم سالب دوو لەسەر سێ. قوتابیان ئەوەش لاری دووەم. ئەتوو ئایا ئەو دوو لاری یەکسانن؟ M یەک یەکسانە بە M دوو؟ نەخێر. کەواتە M یەک یەکسانیە بە M دوو. کەواتە دەتوانم بڵێم ئەو سێ خاڵە ناکەونە سەر یەک ڕاستەهێل. کەواتە ئەو سێ خاڵە چییە؟ ناکەونە سەر یەک ڕاستەهێل، ناکەونە سەر یەک ڕاستەهێل. کاتە قوتابیان ئەگەر سێ خاڵی دا گوتی ئەو سێ خاڵە دەکەونە سەر یەک ڕاستەهێل، ئیلا بە تەنها دەتوانین بە لاری بکەین. لاری نێوان سێ خاڵ تێ دوو دوو بیدۆزەرەوە، لاری نێوان ئەو دوانە، لاری نێوان ئەو دوانەش بیدۆزەرەوە. ئەگەر یەکسان بوون ئەوە دەرێن دەکەونە سەر یەک ڕاستەهێل، ئەگەر یەکسان نەبوون ناکەونە سەر یەک ڕاستەهێل. بابێم جێبەجێکردنێکی تر وەگرم لەسەر دۆزینەوەی لاری. ئەگەر گۆتی سێ خاڵەکە دەکەونە سەر یەک ڕاستەیەک و نەزاندراوی تێدا بوو کو چۆن دەیدۆزینەوە؟ باشە قوتابیان، ئه نمونەکمان هەیە، دەرێ بەهای t چەندە؟ دەرێ چی؟ دەڵێ بەهای t چەندە کاتێک خاڵەکانی چی؟ کامە خاڵ قوتابیان؟ کاتێک خاڵەکانی 8 و 6 و هەروەها t و سالب یەک و هەروەها خاڵی سالب سێ و سێ. کاتێک دەرێ بەهای t چەند هاوتە t نادیارە، لە یەکێک لە خاڵەکاندا نادیارمان هەیە، لە یەکێک لە خاڵەکان نادیارمان هەیە. دەرێ بەهای t چەندە کاتێک خاڵەکانی ئەو سێ خاڵە بکەونە سەر یەک ڕاستەهێل، بکەونە سەر یەک ڕاستەهێل. یعنی لێرەدا هەندێک شت هەیە تەماشەکەنێ دەرێ ئایا ئەو سێ خاڵە دەکەونە سەرێک ڕاستەیل؟ ئەگەر لاریەکانیان یەکسان دەرچوبا دەمگۆ دەکەونە سەر یەک ڕاستەیل. ئێستا لێرە بەخۆ بەمنی گۆتێ دەرێ ئەو سێ خاڵە دەکەونە سەر یەک ڕاستەیل. مادام لەبەر ئەوەی پێم دەڵێت دەکەونە سەر یەک ڕاستەیل کەواتە لاریەکانیان یەکسانە. لاری کامە و کامەی وەردەگرین قوتابیان؟ یەکەم جار لاری نێوان بابێم ئەو دوانە وەربگرم. باشە لاریم دۆزمەوە ئەویان x1 y1 x2 y2 کەواتە M یەکسانە بە y2 کەم y1 لەسەر x2 کەم x1 کەواتە لاری دەکاتە چی؟ y2 قوتابیان ئەوتە سالب یەکەم کەم y1 شەشە لە جێمدانە ئەو جارە x2 t ها نادیارە وەک خۆی t کەم x1 چەندە؟ هەشت. M یەکسانە بە، ئەتوانین برێن ناوی لێ بنێین M یەک یان لاری یەکەم، سالب یەک لەگە سالب شەشی دەکاتە سالب حەفت t کەم هەشت t کەم هەشت. خەڵاس ئەوە لاریەکەم دیتەوە. باشە قوتابیان لاریەکەم دیتەوە. ئەو جارە دێم قوتابیان ئاگادار بن لاریەکی تر ئەدۆزمەوە لە نێوان دوو خاڵە زانراوەکە یعنی وەرناگرم. ئەو جارە کامە و کامەی وەرەگرم قوتابیان؟ ئەو خاڵەی وەردەگرم لەگەر ئەو خاڵە. باشە قوتابیان لۆ؟ چونکە ئەو دوانە هەردووکی زانراون شەش هەشت سالب سێ موجەب سێ نەزانراوی تێدا نییە هەتا بتوانم یەکسانیان بکەم کەواتە M دوو یەکسانە بە وا x one y one ئەوەی دەکەمە x two y two ئەوەش دەتوانم بۆ نمونە بکەمە x one y one ئەوەی بکەمە x two y two فەرقی نییە. کەواتە y two کەم y one لەسەر x two کەم x one لاری دووەم یەکسانە بە قوتابیان y two لێرە چەندە؟ سێ کەم ئەدی y one شەش لە جێم دانە x two سالب سێ کەم x one چەندە؟ x one هەشتە. با بێن بیدۆزمەوە M two یەکسانە بە قوتابیان لاری دووەم سێ کەم شەش دەکاتە سالب سێ. وە هەروەها سالب سێ لەگە سالب هەشتی دەکات سالب 11 کەواتە M two یەکسانە بە سێ لەسەر 11 ئەوە لاری دووەمیشمان دیتەوە لەبەر ئەوەی دەرێ دەکەونە سەر یەک ڕاستە هێل قوتابیان لەبەر ئەوەی دەرێ دەکەم بکەونە سەر یەک ڕاستە هێل هەرسێکیان دەڵێ دەکەونە سەر یەک ڕاستە هێل مادام دەکەونە سەر یەک ڕاستە هێل کەواتە لاریەکانیان چییە؟ یەکسانە. لاریەکانیان چیە؟ یەکسانە. لاری یەکەم سالب حەفت لەسەر t کەم هەشت یەکسانە. لاریەکەی تر سێ لەسەر 11. ها قوتابیان دەڵێ لەبەرەوەی دەکەونە سەرێک ڕاستێر کەواتە دوو لاری یەکسانەکەم. ئەگەر دوو کەر بەرامبەر یەکتر بوون دەین چ دەکەین؟ دوولا و دوو نێوەندی لە بۆ بەکاردەین باشە واتە سەرەی وەی جاران ژێرەی بەرامبەری و هەروەها ژێرەی وەش جاران سەرەی بەرامبەرەکەی. کەواتە ئێستا بێین بیدۆزینەوە. سێ جاران t سێ t کەم سێ جاران هەشت دەکا 24 یەکسانە سالب حەفت جاران موجەب 11 دەکا سالب 77. کەواتە سێ t یەکسانە بە سالب 77 سالب 24 بستەوە بەری موجەب 24 واتە سێ t یەکسانە بە سالب 77 کۆ 24 دەکاتە سالب 53. t چی لەگەڵ دەیە؟ سێی لەگەڵ دەیە لەبەرەوە هەردووک دا هەردوو لای دابەشی سێی دەکەم t یەکسانە بە سالب 53 لەسەر چەند؟ لەسەر سێ کەواتە ئەگەر ئەو سێ خاڵە بکەونە سەر یەک ڕاستێن مانای وێ بەهای t چەندە؟ سالب 53 لەسەر سێ واتە دەتوانم بینوسم هەشت و شەش ها لە جیاتی t دەرێم چی؟ سالب 53 لەسەر سێ وهەروەها فاریزە چەند؟ سالب یەک وهەروەها خاڵەکەی تر سالب سێ و موجەب سێ. ئەها ئەو سێ خاڵە دەکەونە سەر یەک ڕاستێ. کەواتە ئێستا لەبەرەوەی هەر سێکیان دەکەونە سەر یەک ڕاستێ دەبی بەهای نەزاندراوە کە سالب 53 لەسەر سێ بیتن. ئێستا دێینە سەر جێبەجێکردنێکی تر ئەگەر سێ خاڵەکە بکەونە سەر یەک ڕاستێ. باشە قوتابیان دەین ئێستا دەین دیاری دەکەین ئەو جارە لە زیاتی یەک نەزاندراو دوو نەزاندراوی تێدا بیتن هەر سێ خاڵەکەش بکەونە سەرێک ڕاستێن ئێستا دەین نمونەچکە وەردەگرین قوتابیان. جێبەجێکردنێکی تر لەسەر لاری قوتابیان ئەو جارە لە سێ خاڵمان هەیە دوو نەزاندراوی هەیە دەرێت چە دەرێ بەهای a چەندە؟ بەهای a چەندە؟ قوتابیان دەرێ بەهای a چەندە؟ کاتێک خاڵەکانی. ها قوتابیان خاڵەکانی چی؟ خاڵەکانی A و پێنج A و پێنج و هەروەها خاڵێکی کەمان هەیە 0 و 3 و هەروەها خاڵێکی تکەمان هەیە دوو A. کاتێک بەهای A چەندە؟ ها قوتابیان دوو نەزاندراوم هەیە، ئەوەش نەزاندراوە، ئەوەش نەزاندراوە، هەمان پیتیشە. دەرێ بەهای چەندە کاتێک خاڵەکانی ئەو خاڵانە بکەونە سەر یەک ڕاستەهێل، بکەونە سەر یەک ڕاستەهێل. باشە قوتابیان دەرێ کاتێ بکەونە سەر یەک ڕاستەهێل. لە نمونەکەی پێشتر تازە حەلم کرد یەک نەزانراوی تێدا بوو تەنها t بوو، بەڵام ئێستاکە ئەوەش دیار نییە ئەوەش دیارە. تەمان ئەگەرەوەی بزانی بۆ نمونە ئەگەرەوە سێ دەرچۆش سێ ئەوە دە دەرچۆش دەیە باشە، یعنی هەردووکیان هەمان پیتن، کەواتە دەی نەیدۆزینەوە. دووبارە دەی لاری دەدۆزینەوە، لاری لە نێوان ئەو دوانە دۆزمەوە جارە. ئەویان x1 y1 ئەوەشیان x2 y2، کەواتە m یەک یەکسانە بە y2 کەم y1 لەسەر x2 کەم x1، کەواتە m یەک یەکسانە بە y2 لێرە سێیە کەم y1 پێنجە x2 قوتابیان سفڕە کەم x1 ئەیە، واتە m یەک یەکسانە بە سێ کەم پێنج دەکا سالب دوو، سفر کەم A دەکا سالب A، واتە m یەک یەکسانە بە دوو لەسەر A. ئەوە لاریەکەم دیتەوە. ئەو جارە دێم قوتابیان لاریەچکە دەدۆزمەوە، بەڵام ئەو جارە لە نێوان چی و چی؟ m دوو دووبارە دەرێم y two کەم y one لەسەر x two کەم x one. ها قوتابیان لاریەچکە ئەدۆزمەوە، ئەو لاری لە نێوان چی و چی؟ ئاگادار بە قوتابیان ئەو ئەوەی لەگەڵەوەی وەرنەگری لەگەڵ کامەی وەردەگری؟ لەگەڵ ئەو خاڵەی کە زانراوە، واتە دێم ئەو جارە ئەو دوانە وەردەگرم قوتابیان. باشە ئاگادار بن چونکە ئەوەش نەزاندراوی تێدا ئەوەش نەزاندراوی تێدا، دەی چ دەکەی؟ لەگەڵ ئەوە وەردەگری کە زانراوە. ئێستا بێم m دوو یەکسانە بە x two y two ئەوەی دەکەمە x one y one، حەزەکەی ئەوەی بکە x one y one ئەوەی بکە x two y two، فەرقی نییە قوتابیان. یاڵا y two چەندە؟ لێرە سێیە کەم y one چەندە؟ لێرە A یە لەسەر x two چەندە؟ سفر کەم x one چەندە؟ دوو. کەواتە m two یەکسانە بە سێ کەم A، سێ کەم A، سفر کەم دوو دەکا سالب دوو. کەواتە قوتابیان ئەوە لاریمان دیتەوە، لاری دووەم لاری. مادام لەبەر ئەوەی دەرێ هەرسێ خاڵەکە دەکەونە سەر یەک ڕاستەهێل، ئەوانە هەرسێکیان لەسەر یەک ڕاستەهێلن، کەواتە هەردوو لاریەکە چنە؟ یەکسانە. هەردوو لاریەکە چنە؟ یەکسانە. لاری یەکەم دوو لەسەر A یەکسانە، لاریەکەی دووەم سێ کەم A لەسەر سالب دوو. ئێستا دێم تازە بازمان گوتمان دوو کەر بەرامبەر یەکتر بوون، دوو لاو دوو نێوەندی دەکەم. بەڵێ بابزانین دەکاتە چی؟ دوو جاران سالب دوو دەکاتە سالب چار یەکسانە A جاران سێ دەکات سێ A، A جاران سالب A سالب A توانی دوو. دەیەم یەکسانی دەکەم بە سفر، واتە هەرچی لای ڕاستێ دەهینمە لای ئەو بەر لای چەپ، سالب A تواندوو بێتەوە بەرەی موجەب A تواندوو، موجەب سێ A بێتەوە بەرەی سالب سێ A، کەم چار یەکسانە بە چەند؟ بە سفر. ئێستا دێم شیتەڵی دەکەمەوە بابزانم نرخی A یەکە چەندە. A تواندوو A یەک لێرە A یەک لێرە، سالب جاران موجەب سالب، سالب جاران سالب دەکا موجەب. چەند جارە چەند دەکاتە چار؟ تەبعەن دوو جاران دووە دەکات چار، بەڵام دوو جاران دوو بەکەرک نایە لۆ، چونکە ڕادەی ناوەڕاست دەرناچی، ناچارین چار جاران یەکی بەکاربێنین. چارەکە لەکن سالب لۆ، چونکە ڕادەی ناوەڕاست سالبە، چار جاران یەکاتە چار، کەمیشە کەم ڕادەی ناوەڕاست دەردەچی. کاتە قوتابیان ئەگەر ئەوە یەکسان کەم بە سفر، A کەم چار یەکسانە بە سفر، A یەکسانە بە چار، سالب چار بستەوە بەری دەکا موجەب چار. ئەوجارە A کۆ یەک یەکسانە بە سفر، A یەکسانە سالب یەک بستە موجەب یەک بستەوە بەری دەکا سالب یەک. کەواتە نرخی A یان چارە یان سالب یەکە. کەواتە دەکرێ خاڵەکە بەو شێوازە بنووسمەوە. ها ئەگە بۆ نمونە چار بیتم ئیوەی A یەکە چار بی، چار و پێنج و هەروەها سفر و سێ و هەروەها ئەوی دیکەش دوو چار، ئەو سێ خاڵە دەکەونە سەر یەک ڕاستەیل. یان ئەگەر بۆ منە سالب یەکەکە بەکاربێنم لە جێ A، بزانە سالب یەک و پێنج و هەروەها سفر و سێ. واروها خاڵی 2 -1. کەواتە ئەو سێ خاڵش دەکەونە سەر یەک ڕاستەیل. کەواتە A یان چارە، یانیش چەندە؟ یانیش -1ە. ئەوەش قوتابیانە. کەواتە ئەگەر هاتووە هات بزانە هەردووکیان نەزاندراوی تێدا، بەڵام هەمان پیتە. کەواتە ئەوەی نەزاندراوی جارێک لەگەڵ خاڵە زاندراوی وەگرە، ئەو خاڵە نەزاندراوە جارێک لەگەرەوەی بگرە. واتە ئەو خاڵە زاندراوە جارێک لەگەرەوەی، جارێک لەگەرەوەی، دوای هەردوو لایەکانی یەکسان کە دەتوانین نەزاندراوەکە بدۆزینەوە. یا ئاخیر جێبەجێکردن لەسەر لاری هەمانە. ئەو جارە دەرێ بەهای B چەندە کاتێک لاری ڕاستەیل بۆ دوو خاڵی ئەوە دابڕا. ئەو جارە پرسیارێکی ترمان هەیە، دەرێ بەهای B چەندە کاتێک چی ڕاستە هێلێک، کاتێک ڕاستە هێلێک بە دوو خاڵی، بەهای B چەندە کاتێک ڕاستە هێلی بە خاڵەکانی چی دێ؟ دەرێ بە خاڵەکانی یەک و B و هەروها -2 یەکدا دەڕوات، -2 یەکدا دەڕوات و لاری ڕاستەیلەکە، لاری ڕاستەیلەکە چەند بێت؟ 2/3 بێت. ئەو پرسیارەکەی قوتابیان، عفوا قوتابیان، واتە دەرێ بەهای B چەندە؟ تەمانەوتە لەو خاڵەدا بەهای B نادیارە. دوو خاڵم هەیە، ڕاستەیلێکمان هەیە بەو دوو خاڵەدا دەڕات، یەک و B و -2 یەکدا دەڕات، بەڵام لاری ڕاستە هێلەکە، ئەو ڕاستەلێکە بەو دوو خاڵەدا دەڕوات، لاریەکەی 2/3ە. ئەگەر لارێکەی 2/3 بی، ئەدی ئایا بەهای B چەندە؟ دووبارە خاڵەکە ناوی لێ دەنێن، یەک و B وهروە -2 1، ئەویان x1 y1 x2 y2. ئەدی M ەکە، M ەکەش دەکات 2/3. ها M ەکەی دایتەمە، مادام باسی لاری دەکات دەتوانم لاری لۆ بەکاربێنم. M یەکسانە بە y2 کەم y1 لەسەر x2 کەم x1. کاتە لاری چەندە؟ ئا M ەکە 2/3ە، لە جێی دادەنێم. y2، y2 یەکە، کەم y1 B، لە جێی دادەنێم. x2 -2 کەم x1 یەکە، لە جێی دادەنێم. 2/3 یەکسانە بە یەک کەم B، ئەوەش -2 لەگە -1ی دەکات -3. دێم دوولا و دوو نێوەندی دەکەم قوتابیان، ئەوە جارانی وی، ئەوەش جارانی وی، بابزانین لاریەکە دەکاتە چەند. دوو جارانی -3 دەکات -6، سێ جاران یەک دەکاتە سێ، سێ جاران سالب B -3 B، -3 B بێتەوە بەرەی موجب سێ B، سێ -6 بستەوە بەری دەکا موجب شەش. کەواتە سێ B یەکسانە بە سێ کۆ شەش دەکاتە نۆ. لاری ئەوە بەهای B یەکە سێ B یەکسانە بە نۆ، هەر لای دابەشی سێی دەکەین لۆ چکە B یەکە سێ لەگەڵدایە، سێ لەگە سێی دەڕوا قوتابیان. کەواتە B یەکسانە نۆ دابەش سێ دەکاتە سێ. کەواتە نرخی B چەندە؟ نرخی B بریتە لە سێ کاتێک ڕاستە هێلێک بەو دوو خاڵەدا بڕات، لاریەکی بریتە لە 2/3. ئەوەش دەتوانین یەک لە بەکارهێنانەکانی لاریدا، ئەوە جێبەجێکردن لەسەر لاری. یعنی بزانە قوتابیان، لاری ڕاستە هێل ئەگەر سێ خاڵ بکەوتە سەر یەک ڕاستە هێل، بزانە کو دەتوانین بەهای نازاندراو یاخود بزانین سێ خاڵەکە لەسەر یەک ڕاستە هێل. ئەوە یەک دوو، ئەگەر هاتوو بۆ منە دوو خاڵوانە بمانەوەی لاری بدۆزینەوە و یاخود لە دوو خاڵەکە نەزاندراو هەبیتن بتوانین لاری لە بۆ بدۆزینەوە. ئەچینە سەر شتێکی تکە لە پێی دەوتێ ڕێژە و تێکڕا هەر لە لاری. باشە، ئەسە دەین ئەویش دەین باسی دەکەین. باشە قوتابیان، لە نمونە هێڵەکان شتێکەمان هەیە، بابەتێکەمان هەیە پێی دەوتێ ڕێژە و تێکڕا. قوتابیان، ڕێژە و تێکرا دەتوانین لاری ڕاست هێل بە ڕێژە و تێکرا لێکی بدەینەوە. ڕێژە چییە؟ تێکرا چییە؟ قوتابیان، تێک ڕێژە، قوتابیان، ڕێژە ئەگەر هاتوو x و y هەمان یەکەی پێوانەیان درابێتێ، هەمان یەکەی پێوانەیان درابێتێ، ئەوە دەبیتە ڕێژە. چکە لۆ؟ چکە لە ئەنجامدا لاری بەبێ یەکە دەمینێتەوە کە دەبیتە ڕێژە. بەڵام تێکڕای گۆڕان، تێکڕای گۆڕان x و y دوو یەکەی جیاوازی درابیتێ. دوو یەکەی جیاوازی دراوی تێ ئەوە دەبیتە چ؟ دەبیتە تێکڕا، واتە ئەتوانین پێی بلێین لاری، کەواتە لاری ڕاستەهێل بە ڕێژە و تێکڕا لێکدەدرێتەوە. ئەگەر هاتوو ڕێژە دوو یەکەی ڕێژە هەمان یەکەیان هەبوو، واتە هەمان یەکە بدرێتە x y، ئەوە دەبیتە ڕێژە، واتە لاری بەبێ یەکەیە، بەڵام تێکڕا یەکەی دەبیتن لەبەرئەوە یەکانیان جیاوازە. دێمە سەر نمونەکی پێم خۆشە ئەو نمونەی حەلکەم کە لە کتێبەکەتاندا هەیە. قوتابیان دەرێ لە ساڵی 1990 پرسیارەکە ئەوەیە دەرێ لە ساڵی 1990 ژمارەی دانیشتوانی شارێک 3 میلیۆن و 687 هەزار کەس بوو. 3 میلیۆن و 687 هەزار کەس چ بوو؟ کەس. و لە ساڵی 2000 ژمارەی دانیشتوانی شارەکە بوو بە چەند؟ بوو بە 4 میلیۆن و 42 هەزار کەس. 4 میلیۆن و 42 هەزار کەس. ها قوتابیان، ئێستا بین بابین لێکی بدەنەوە. دەرێت چ پرسیارەکە داواکاری؟ دەرێت تێکڕای ناوەندی گۆڕانی ژمارەی دانیشتوان. تێکڕای ناوەندی گۆڕانی ژمارەی دانیشتوان. تێکڕای ناوەندی ژمارەی دانیشتوان. باش قوتابیان، تێکڕای گۆڕانی ژمارەی دانیشتوان. تەماش قوتابیان، لە ساڵی 1990 ئەوەندە کەسە بوو، لە ساڵی 2000 ئەوەندە کەسە بوو. باشە، کەواتە کەس ژمارەیە لە بۆ یەکەی مرۆڤ بەکاردێ، ئەوەندە کەسە، ئەوەندە مرۆڤە. کەواتە کەس لە بۆ ژمارە دوو یەکەیە، ساڵ یەکەی کاتە، کەسیش لە بۆ ژمارەی مرۆڤ بەکاردێتن. بابرێن ئەوەندە کەسەیە. کەواتە چیە؟ گۆڕانی ژمارەی دانیشتوان. گۆڕانی ژمارەی دانیشتوان لەسەر چی؟ لەسەر گۆڕانی ژمارەی ساڵ. باشە، گۆڕانی ژمارەی ساڵ. کەواتە با بزانین گۆڕانی ژمارەی دانیشتوان چەندە. گۆڕانی ژمارەی دانیشتوان 4 ملیۆن و 42 هەزار کەس کەم. گۆڕانی لە ساڵی پاشتر بوو بە چەند؟ یعنی چەند؟ واتە لە ساڵی 2000 چەند بوو؟ لە ساڵی 2000 4 ملیۆن و 42 هەزار کەس بوو. ئەدی لە ساڵی 1990 ژمارەیان بوو بە چەند؟ 4 ملیۆن و 687 هەزار کەس. تەبعەن قوتابیان، دەی ئەو ڕقەمە بە حاسبەی دۆزیەوە، ڕقەمەی 4 ملیۆن ئەوەندە کەمی 3 ملیۆن ئەوەندەی دەکەی لەسەر 2000 کەمی 1990 کە کات 10 ساڵ. لە ماوەی ئەو 10 ساڵە چییە؟ ڕقەمەک لە بۆ دەرەچی دەکات 35500 کەس لە ساڵێک، واتە یەک ساڵ 35500 کەس زیادی کرد. تەمانە تۆ ئەوەی بە حاسبەی دەیدۆزیتەوە. باشە، 4 ملیۆن و ئەوەندە کەسە کەمی 3 ملیۆن ئەوەندە کەسە لەسەر دابەشی بابرێ 2000 ساڵی 2000 کەمی 1990. ها بزانە دوو یەکەی هەیە، کەواتەوە پێی دەوتێت چێ؟ پێی دەوتێت تێکڕای گۆڕان. تێکڕای گۆڕان لۆ؟ چونکە ئەو لاری کە تێکڕای ناوەندی گۆڕانە پێی دەوتێت لاری. چی دەمینێتەوە؟ یەکەی تێدایە، واتە دوو یەکەی جیاوازیە. دێ نمونەچکە وەردەگری وشان نمونەکە لە کتێبەکەی خۆتاندا هەیە قوتابیە. دەرێت دەرێ لە گۆڕەپانی هەڵخیزکانی سەراودا یانەیەکی سەکۆی بۆ خۆهەڵدانی یاریزانەکان دانا، بەرزیەکەی 2 مەتر بوو، درێژەکەی 7 مەتر بوو. دەرێ هەر وەک لە وێنەکەدا دیارە، تەبعەن ئەگەر کتێبەکەتان لە کنوی قوتابیان لە وێنەکەدا دیارە. دەرێ ئایا لاری سەکۆیەکە چەندە؟ تەماش قوتابیان باسی دەکا، دەرێ سەکۆیەکمان دروست کرد، ئەو سەکۆیە درێژەکەی 7 مەتر بوو. سەکۆیەکە هۆ بە ئاسۆیی درێژەکەی 7 مەتر بوو، بەرزیەکەی 2 مەتر بوو. دەرێ ئایا لاری سەکۆیەکە چەندە؟ لاری سەکۆیەکە، ها قوتابیان، ئەوە مەبەستی ئەوە لاری سەکۆیە، ئەوە لاری سەکۆیەکەیە، واتە ئایا ئەوە چەندە لاریەکەی؟ حەوزێکی مەلەوانیمان هەیە لێرکانە، سەکۆیەکی دروستکرێ لە بۆ خۆهەڵدانی یاریزانان لە بۆ ناو ئاوەکە بۆ مەلەکردن. قوتابیان، تاوان مەلەکردن ئەگەر شوێنێک مەسەلەن حەوزێک بی، شوێنێک بەرزایوی خۆشترە، یعنی مەلەکردن کاتی خۆتی تێڵداوی لە بۆ مەلەکردن. ئەو بەرزاییەکەشی چەندە؟ 2 مەترە، ئاسۆیەکەشی 7 مەترە. ئەوجا دەرێ لاری سەکۆیەکە چەندە؟ تەبعەن لاری سەکۆیەکە، لاری سەکۆ دەکاتە چی؟ دەکاتە بەرزی، بەرزی واتە. ستونیەکەی لەسەر ئاسۆیەکە، ئاسۆیەکەی چەندە؟ ئاسۆیەکەی لەسەر درێژەکەی بابرێت توان بڵێم درێژی. باشە قوتابیان، کەواتە لاری سەکۆیەکە دەکاتە بەرزیەکەی چەندە؟ 2 مەتر. ئەدی درێژەکەی؟ درێژەکەشی 7 مەترە. ها قوتابیان، یەکە لەگە یەکەی ڕۆشت. کەواتە لاری سەکۆ کردی چەند؟ 2 لەسەر 7. هیچ یەکە نەماوە نیە. کەواتە ئەوش پێی دەوترێت چ؟ پێی دەوتێت ڕێژە. پێی دەوترێت چی؟ پێی دەوترێت ڕێژە. ئەو بەنسبەت ڕێژە و تێکڕا. کەواتە قوتابیان، ڕێژە واتە x و y هەمان یەکیان هەبی. ئەوتە بۆ نمونە ئێستا ئەو بەرزی، واتە دەتوانم برێم y، ئەوەش ئاسۆیە، توانم پێی برێم x. ئەها باشە قوتابیان، کەواتە هەمانی یەکەیان هەیە، لەبەرەوە دەبیتە ڕێژە. بەڵام تێکڕای گۆڕان دوو یەکەی جیاوازی بدرێتێ، دوو یەکەی جیاواز، لە ساڵی 1990 ئەوەندە کەسە بوو، لە ساڵی 2000 ئەوەندە کەسە بوو، کەواتە دوو یەکەی جیاوازی درایە. ها لە ئەنجامدا نەتیجەی لاری تێکڕای گۆڕانەکە کەس لەسەر ساڵ، کەواتە بە یەکە مایەوە، کەواتە پێی دەوتێت ڕێژە، کاتە پێی دەوتێت چێ؟ تێکڕای گۆڕانەکە. دێن نمونەش کەش وەردەگرین، پێم خۆشە نمونەش کەش وەرگرین لەسەر ڕێژە و تێکڕادا. قوتابیان، دەرێ ڕۆکێک لە ڕۆژی پێنجەمی چاندندا، ڕۆکێک لە ڕۆژی پێنجەم، ڕۆکێک لە ڕۆژی پێنجەم، لە ڕۆژی پێنجەم چەند بوو؟ لە ڕۆژی پێنجەم بەرزیەکەی 2 سانتیمەتر بوو، 2 سانتیمەتر بوو ڕۆژ. وهروەها لە ڕۆژی 15ەم، لە ڕۆژی 15ەم بەرزەکەی بوو بە چەند؟ بوو بە 2 سانتیم و نیو، 2.5 سانتیمەتر. تەماشای هەر لاوەکەی ڕادیارە لە نمونەکە، پرسیارەکە ڕادیار. ڕۆژ یەکەیە لە بۆ کات بەکاردێتن، سانتیمەتر یەکە لە بۆ درێژی بەکاردێت. کەواتە چەند ڕقممان هەیە؟ چار ژمارەمان هەیە. یەکسەر دەتوانی ناوی یعنی توای ئەو ڕێگایش هەیە بەبێ ئەوەش بەکاربێنی. ها قوتابیان، یعنی یەتوانین بڵێین چی؟ ئەوە x1 y1، ئەویان x2 y2. هیچ مشکلەمان نابێت، خۆ دەتوانین یەکسەر لەوەی بەکاربێن. بەڵام دوو یەکەی هەیە، سانتیمەتر و ڕۆژ، کەواتە لەوە ڕادیارە تێکڕای گۆڕانە. کەواتە داوای چ دەکاتن لە پرسیارەکەی؟ دەرێ تێکڕای ناوەندی گۆڕانی بەرزی ڕوەکەکە، تێکڕای ناوەندی گۆڕانی بەرزی ڕوەکەکە، تێکڕای ناوەندی بەرزی ڕوەکەکە. باش، تێکڕای ناوەندی بەرزی ڕوەکەکە. باشە، چەندەوە؟ 2 سانتیم و نیوە، 2.5 سانتیمەتر کەم ئەوی دیکە چەندە؟ y one بابرێم 2 سانتیمەتر لەسەر لە x two بابرێم 15 کەم x one ەکە چەندە دەکاتە پێنج، کە لە ڕۆژی 15 هەتا لە ڕۆژی پێنجەم هەتا ڕۆژی 15. کەواتە دەکات چەند؟ 2.5 کەم دوو دەکات 0.5، 15 کەم دەکاتە 10، ئەوەش دابەشی کەین دەکاتە 0.5. کەواتە ئەوەندە چییە؟ ئەوەندە سانتیمەتر لەسەر ڕۆژ. باشە قوتابیان، واتە 0.5 سانتیمەتر لە یەک ڕۆژدا. ئەوە دەبیتە تێکڕای ناوەندی چی؟ بەرزی ڕوەکەکە. واتە دەکرێت داواکارێکە وا بکات: ئایا بەرزی ڕوەکەکە لە ڕۆژێکدا چەند بووە؟ بەرزی ڕوەکەکە لە ڕۆژێکدا چەند بووە؟ واتە مەبەستی ناوەندی بەرزی. ئاگادار قوتابیان، بەرزی ڕوەکەکە لە یەک ڕۆژدا چەند بووە؟ لە یەک ڕۆژدا. ئێستا بۆ منە لێرە ئەتوانی برێتن چێ؟ ئایا ژمارەی دانیشتوان لە یەک ساڵدا چەند بووە؟ لە ساڵێکدا چەند بووە؟ ها قوتابیان، واتا مەبەستی هەر مەبەستی چیە؟ ناوەندی تێکڕای گۆڕانەکەیە. لێرەش بەرزی ڕۆکەکە لە ڕۆژێکدا چەند، واتە هەر تێکڕای ناوەندی بەرزی ڕۆکە، واتە یەک ڕۆژ. ها دوو یەکەمە، کەواتەوە دەبیتە چی؟ دەبیتە تێکڕای گۆڕان، چونکە دوو یەکەی جیاوازمان هەیە. لەسەر نمونەی ڕێژە پێم خۆشە پرسیارێکی تریش حەلکەین لەسەر ڕێژە. قوتابیان، پرسیارێکمان هەیە، دەڵێ پیاوێک سەیری فڕۆکەیەک دەکات لە ئاسمان. لێرە تێبینیەکمان هەیە قوتابیان، پیاوێک سەیری، با نمونەکە بخینەوە، دەرێ پیاوێک سەیری فڕۆکەیەک دەکات لە ئاسمان. کابرایەکمان هەیە، ها قوتابیان، ئەوە کابرایەکمان هەیە لێرۆکانە. باشە، سەیری فڕۆکەکی دەکات. بۆ نمونە وای دادەنم ئێرۆکانە فڕۆکەیەکە. تەبعەن کابرا کە سەیری فڕۆکەی دەکات و تەماشی دەکاتێ ئەو ها چکە فڕۆکەکە بەرزە، واتە بەو ئاراستەی هات تیشتی چاوی پیاوەکە فڕۆکە، واتە کابراکە بۆ شێوازە سەریری دەکاتن. دەرێ ئاسۆیی 600 مەتر لێی دوورە، ئاسۆیی 600 مەتر لێی دوورە، بە بەرزە گۆشەی چی؟ بە بەرزە گۆشەی 6 پلە. بەرزە گۆشە واتە ئەو گۆشەیە چەندە؟ 6 پلە قوتابیان. بە بەرزە گۆشەی چی؟ 6 پلە. نەیگوتێ فڕۆکەکە چەند بەرزە، واتە y دیار نییە. واتە چی؟ y دیار نییە. یەکێ لە داواکارەکە نێوەیە دەرێ ئایا لاری نێوان چاوی پیاوەکە و فڕۆکەکە چەندە؟ لاری ها قوتابیان دەرێ لاری نێوان چاوی پیاوەکە و فڕۆکەکە واتە ئەو ڕاستێن ها قوتابیان ئەو ڕاستێنە لاری چەندە؟ ها ئەم کە سەیری فڕۆکەکە دەکەمەوە هالانە لاری نێوان چاوی پیاوەکە و فڕۆکەکە چەندە؟ ئەو لاریە چەندە؟ قوتابیان لێرە تێبینیەکمان هەیە ئەگەر پرسیارێک ئەوها گۆشەی تێدابوو ئەوە گۆشەی تێدابوو قوتابیان ئەوە لاری دەکاتە tan ی theta m یەکسانە بەچی دەکات tan ی گۆشەکە ئەوە دەکاتە لاری. باشە قوتابیان ئەوها گۆشەمان هەبوو لاری دەکات tan ی theta کەواتە m یەکسانە بە tan ی 6 چونکە بە بەرزە گۆشەی چەندە؟ 6 پلە کەواتە لاری دەکاتە چی؟ tan ی 6 دەکا ڕەگی دوجای سێ ئەگەر بە حاسبەی لێکینەوە دەرێ دەکا 1.73 ئەوە لاری نێوان چاوی پیاوەکەم دیتەوە. داواکارێکەی هەیە دەرێ ئایا فڕۆکەکە چەند بەرزە؟ ئایا فڕۆکەکە چەند بەرزە یانی y ەکەش دیار نییە کەواتە لاری یەکسانە بەچی بەرزی فڕۆکەکە بەرزی فڕۆکە لەسەر چی لەسەر ئاسۆیی دووری ئاسۆیی ئەتوانین وا بڵێین کەواتە لاری دەکاتە چی tan ی theta واتە ڕەگی دوجای سێ ها لارێکەمان هەیە ڕەگی سێ یەکسانە بەرزی فڕۆکەکە دیار نییە y ئەدی ئاسۆیی چەند لێوە دوورە 600 مەتر. چەند دوورە؟ 600 مەتر. دوولا و دوو نێوەندی دەکەین. y جاران یەک دەکاتە y 600 جاران ڕەگی سێ دەکا 600 ڕەگی سێ. واتە ئەگەر بین بە نزیکەی وەرگین تقریبا 1039 مەتر دەکات. باشە؟ کەواتە دەرێ پیاوێک سەیری فڕۆکێک دەکات لە ئاسماندا. ئاسۆیی 600 مەتر لێی دوورە یعنی گە تیارەکە ڕاستە و ڕاست ڕاست بێتە خوارێ بە ئاسۆیی 600 مەتر لێی دوورە واروا بە بەرزە گۆشەی 6 پلە ئەگەر داوای لاری کرد مادام گۆشەمان هەیە لاری دەکات tan ی theta کەواتە لاریەکەمان دیتۆ لاری نێوان چاوی پیاوەکە فڕۆکەکە ئەوجارە درێ ئایا فڕۆکەکە چەند بەرزە؟ مادام لاریم دیتەوە کەواتە لاری دەکاتە بەرزی فڕۆکەکە لەسەر یعنی با برێم y لەسەر x ئەگە بۆ نمونە ئەوەی برێم x ە. y دادەنێم گریمانەوە x ە. باشە قوتابیان گریمانەوە چیە؟ x ە. کەواتە y لەسەر x. y ەکە بەرزی فڕۆکەکەیە بەرزەکەی چەندە؟ بەرزەکە y ە. ئاسۆیی 600 مەتر لێی دوورە. لاریەکەش دەکات ڕەگی دوجای سێ. کەواتە دولا و دوو نێوەندیکەوە جارانی y جارانی y جاران یە دەکاتە y ڕەگی سێ جاران 600 دەکات 600 ڕەگی سێ. ئەگەر بە حاسبەی جارانی کەن 600 جاران ڕەگی سێ بکەین بە نزیکەیی تەقریبەن 1039 مەتر دەرەجی ئەوەش ڕێژە و تێکڕادە ئەوە وانەی ڕێژە و تێکڕا تەبعەن نمونەی تر هەیە ئینشاءاللە لە ڤیدیۆکانی داهاتوو دەین باسی دەکەین بەڵام تەنها مەبەستمەوە بزانین ڕێژە چییە وەروە بزانین تێکڕای گۆڕان چیە کو جیاشی دەکەینەوە باش قوتابیان لە نمونەی هەڵەکان تێکڕای گۆڕانەکان دەچینە سەر شێوە جیاوازەکانی هاوکێشەی ڕاستە هێل شێوە جیاوازیەکانی شێوە جیاوازەکانی هاوکێشەی ڕاستەهێل لە شێوە جیاوازەکانی هاوکێشەی ڕاستەهێل لاریەکانیان کو دیاری دەکەین لاری شێوە جیاوازەکانی هاوکێشە ڕاستەهێل کو دیاریەکەین قوتابیە لە شێوە جیاوازەکانی هاوکێشەی ڕاستەهێل یەکەم شێوەی گشتی شێوەی گشتی شێوەی گشتی مەبەستمان چیە قوتابیان؟ واتە a x کۆ b y کۆ c یەکسانە بە چەند؟ بە سفر. بەڵام ئەو مەرجێک هەیە دەرێ a و بەهای ڕووتی a کۆ بەهای ڕووتی b لە یەک کاتدا نەکەنە سفر قوتابیان لە یەک کاتدا هەردووکیان نەکەنە سفر. باشە قوتابیان بەهای ڕووتی a کۆ بەهای ڕووتی b لە یەک کاتدا نەکەنە سفر ئەوانە چونکە نابێ هەردووک پێکەوە سفر بی. ئەوە شێوەی گشتی ئەوە پێی دەوترێ شێوەی گشتی هاوکێشەی ڕاستەهێن. قوتابیان ئەوەی گرنگە لە شێوەی گشتی هاوکێشەی ڕاستەهێن ئەگەر شێوەی گشتیت هەبوو ئەو هالانە هاوکێشەی ڕاستەهێنت هەبوو شێوەی گشتی بوو لاری چۆنی دۆزێ قوتابیان دەرێ m یەکسانە بە سالب a لەسەر b واتە سالب هاوکۆلکەی x لەسەر هاوکۆلکەی y. قوتابیان ها a پێش x یا b پێش y ە. A هاوکۆلکەی X ە، B هاوکۆلکەی Y ە. ئەگەر هاتو شێوەی هاوکێشەی ڕاستەیەکمان هەبوو، بمانەوێت لەسەر شێوەی گشتی بوو، بمانەوێت لاری بدۆزینەوە، با بزانین لاری کو دەیدۆزینەوە. ئەوە شێوەی یەکەم. ئەگە بێم نمونەچی لەسەر حەلکەم قوتابیان، نمونە لەسەری حەلکەم لەسەر شێوەی گشتی هاوکێشەی ڕاستەیە، دەرێ X یەکسانە بە 20، X یەکسانە 20 کەم 5 Y. ئا دەمەوێت لاری بدۆزمەوە، یەکەم جار بیخەسە شێوەی گشتی. کو دەیخەینە سەر شێوەی گشتی؟ X سالب 5 Y بێتەوە بەرەی موجب 5 Y یەکسانە، موجب 20 بێتەوە بەرەی سالب 20 یەکسانە بە چەند؟ بە صفر. ئە قوتابیان نرخی A چەندە؟ پێش X ی یەکە. باشە قوتابیان نرخی B چەندە؟ پێنج. باشە قوتابیان دەمەوێت لاری بدۆزمەوە، بەسیشم بە پێش X و Y ەکەی لە بۆ دۆزینەوەی لاری. دەرێم M یەکسانە بە سالب A لەسەر B، کەواتە دەکاتە سالب A پێش X ی یەکە پێش Y B ە دەکات چەند؟ سالب یەک لەسەر پێنج. کەواتە لاری ئەو ڕاستەکە دەکات چەند؟ سالب یەک لەسەر پێنج. ئەوە شێوەی یەکەم کە شێوەی گشتی A X کۆ B Y کۆ C یەکسانە بە سفر. دووەم شێوەی لاری و یەکتر بڕین، شێوەی لاری و یەکتر بڕین واتە مەبەستمان چیە قوتابیان؟ دەڵێین Y یەکسانە MX کۆ B. دەتوانین لە جیاتی Y نووسین FX، واتە ئەوە شێوەی لاری یەکتر بڕینە. ئەگەر قوتابیان پێش Y Y ئەوه بە تەنها بوو، پێشەکەی یەک بوو، ئەوها Y یەکسانی بە شتێک، Y بە تەنێ یەکسانی بە MX کۆ B، کەواتە پێش X ی پێی دەوترێت لاری. ئەدی ئەو B ە چیە؟ خاڵی سفر و B پێی دەوترێت یەکتر بڕینی ستونی. پێی دەوترێت چ؟ یەکتر بڕینی ستونی. باشە قوتابیان ئەگەر بێ بابێم هەر ئەو نمونەیە وەربگرم. ها X یەکسانە بە 20 کەم 5 Y وەکو نمونە. هافتە هەر ئەو نمونە دەرێ من دەمێ بەو شێوەیە لاری دیاریکەم لەسەر شێوەی لاری و یەکتر بڕینیش بینوسم و هەمە لاری دیاریکەم لەسەر شێوەی لاری یەکتر بڕینیش بینوسم. ها قوتابیان سالب 5 Y بێتەوە بەرەی موجب 5 Y یەکسانە موجب X بستەوە بەری سالب X کۆ 20. بیستە کار لەو لایە لێ ئەوە یەکسانەکەیە وای دانێ ئەوە پردەکەیە نەمان پاڕاندو بیستەکە هەر لای ڕاست مایەوە. کەواتە لێ ئەو Y ەی لەگەڵ دەیە پێنجی لەگەڵ هادێک پێش Y ەکە یەک بی هەمووی دابەشی پێنج دابەش پێنج دابەش پێنج ئێ پێنج لەگە پێنجی دەڕوا قوتابیان Y یەکسانە بە سالب یەک لەسەر پێنج X کۆ 20 دابەش پێنج دەکاتە چار. کەواتە قوتابیان ها Y یەکسانە MX کۆ B. کەواتە قوتابیان پێش X ێکە Y بەتەنێ بوو، پێش X ی پێی دەوترێت چ؟ پێی دەوترێت لاری. لاری دەکات سالب یەک لەسەر پێنج. ئەوە لاریمان دیتەوە لای ڕاستێ دەکا. ئەدی ئەو چارە چییە؟ خاڵی سفر و چار پێی دەوترێت خاڵی یەکتربڕینی ستونی. یەکتربڕینی ستونی. باشە قوتابیان ئەوە شێوەی دووەم. سێیەم قوتابیان شێوەی لاری و خاڵ. شێوەی لاری و خاڵ. شێوەی لاری و خاڵ چیە قوتابیان؟ Y تەبعەن ئەوە ئاگادار بن زۆر گرنگە و یاسایە. Y کەم Y one یەکسانە لاری کەوانە X کەم X one. ئەوە هاوکێشەی ڕاستەیە زۆر گرنگە قوتابیان. Y کەم Y one یەکسانە بە لاری کەوانە X کەم X one. ئەو پێی دەوتێ شێوەی لاری و خاڵ. لە شێوەی لاری و خاڵ قوتابیان ها یەکسانە پێش کەوانەکەەوە دەبیتە لاری، دەتوانین لاری بدۆزینەوە. تەنها پێویستیمان ئەگە بمانەوێت هاوکێشەی ڕاست یان دەرێ هاوکێشەی ڕاستە هێل، هاوکێشەی ڕاستە هێل قوتابیان هەر پرسیارەک وتی هاوکێشەی ڕاستە هێل بدۆزەرەوە، ئەتۆ یاسایە بەکاربێنە. هەر پرسیارەک وتی هاوکێشەی ڕاستە هێل، هاوکێشە ڕاستەیە دەرێ Y کەم Y one یەکسانە بە لاری کەوانە X کەم X one. لەو یاسایە پێویستت بە چێ قوتابیان؟ پێویستت بە لاری لەگەر چی؟ لەگە خاڵ، خاڵیش X one فاریزە Y one. پێویستمان بە چیە؟ پێویستمان بە لاری و خاڵ. دەبێ ئەو دوانەتمان هەبی ئەوجا توانین هاوکێشەی ڕاستەیەکە بدۆزینەوە. باشە ئەوە شێوەی ئەوەیان با نمونەک بینمەوە. دەرێچێ نمونەکە قوتابیان دەرێچێ دەرێ هاوکێشەی ئەو ڕاستە هێلە دیاری بکە. دیاری بکە بدۆزەرەوە کامەیانە ئەوە پێ دەدرێ هاوکێشەی ئەو ڕاستەیە دیاری بکە کە بە خاڵی بۆ نمونە دوو یەکدا دەڕوات و لاریەکەی سالب سێ یەکە بێت. ئەو پرسیارەکەی ها قوتابیان دەرێ چ بدۆزەرەوە هاوکێشەی ڕاستەیە هەر پرسیارەکە دیت ئەو قسەی داوا کردبوو یەکسەر ئەتۆ یاسای دەنووسی y کەم y one یەکسانە بە لاری کەوان x کەم x one تەنها پێویستت بە لاری و خاڵ ها قوتابیان لاری و خاڵ ئەو سالب سێ لاریەکەیە ئەوە ئێمە ئەو خاڵە x one y one هەردووکم هەیە ئێستا دێمە هاوکێشەکەی پێ دەدۆزمەوە y کەم y one یەک لاری سالب سێ x کەم x one چەندە؟ x one ەکەش دووە. ئەه ڕێکی بێخەم ئەوەی جارانی ناوکەوانەی دەکەم بابرێم ها قوتابیان دەرێم y کەم یەک یەکسانە سالب سێ جاران x سالب سێ x سالب سێ جاران سالب دوو موجب شەش. کەواتە دەمێ بیخەمە دەتەوێت بیخەیتە سەر شێوەی لاری یەکتر بڕین ئەو سالب یەکەی دەمەم ئەوبەر دەتەوێت بیخەیتە سەر شێوەی گشتی هەموو یەکسان کە بە سفر بۆ نمونە y یەکسانە سالب سێ x سالب یەک بستەوە بەری دەکا موجب یەک موجب یەک کۆ شەش دەکاتە حەفت. ئەوە شێوەی خستنە سەر شێوەی لاری یەکتر بڕین واتە خستنە سەر ئەو شێوەیە. ئەگەر بۆ نمونە بمەوێت لەسەر شێوەی گشتی بنووسم سالب سێ x بێتە بەرەی موجب سێ x کۆ y کۆ حەفت یەکسانە بە چەند؟ بە سفر. کەواتە قوتابیان ئەو وەڵامەی نووسی ئەو وەڵامەی نووسی ئەوە هەردووکیان هەر ڕاستە. ئەوە شێوەی سێیەم. شێوەی چارەم قوتابیان هاوکێشەی هاوکێشەی ڕاستە هێلی هاوکێشەی ڕاستە هێلی ئاسۆیی یعنی چی هاوکێشەی شێوەی هاوکێشەی ڕاستە هێلی ئاسۆیی ئەگەر بۆ نمونە وێنەکەی بکێشنەوە تەوەرەی x تەوەرەی y ها ئەوە x ئەوە y ڕاستەی لە چی ئاسۆیی کەواتە چی بڕیە قوتابیان تەوەرەی y بڕیە ها تەوەرەی y بڕیە کەواتە هاوکێشەکەی y یەکسانە بەچی بە y one. واتە دەتوانم بڵێم y یەکسان بی بە k واتە ژمارەکی موجەب. باشە قوتابیان ئەگەر سالب بی ڕاستە لە چ ئاسۆیە لە خوارێ ئەگەر سفر بی لەسەر تەوەرە x ئەگەر موجەب بی لەسەر تەوەرە بەڵام چیە تەریبە بە تەوەرە x ئەوە چەند جۆرە سیفەتێکی هەیە قوتابیان کەواتە هاوکێشەی ڕاستە هێلی ئاسۆیی واتە ڕاستەیەکە ئاسۆییە باش ئەو ڕاستەیە ئەگەر ئاسۆیی بی لاری چەندە؟ لە بیدایەتی وانەکەی باسمان کرد وتمان ئەگەر ڕاستەیەک ئاسۆی بی لاری چەندە؟ سفرە. هەروەها کۆمەڵی سیفەتی هەیە ئەگەر ڕاستەیەکە ئاسۆیی بی هاوکێشەکەی y یەکسانە بە y one یعنی بەو خاڵەی پێیدا دەڕوات y یەکسانە بە ژمارە یعنی بابرێ باشە یەکسان بی بە y one یان y یەکسانی بە k هەندێک جار دەرێ k هەندێک جار y one. هەروەها هاوکێشەی ڕاستەیلی ئاسۆیی تەریبە بە تەوەرەی x. تەریبە بە چی؟ تەوەرەی x. هەروەها سیفاتێکی کەشی هەیە ئەستونە لەسەر تەوەرەی y ئەستونە لەسەر ئەستونە لەسەر تەوەرەی y. باشە قوتابیان بزانە هاوکێشەی ڕاستە هێلی ئاسۆیی یعنی y یەکسان بی بە ژمارەک y یەکسان بی بە y one یان دەرێ y یەکسان بی بە k ئەو ژمارەیە چ بیتن ئەگەر گوتم ئەگە موجەب بی یعنی ڕاستەیلەکە ئاسۆییە لەسەرەوەی تەوەرە x ە ئەگەر y یەکسان بی بە ژمارەکی سالب ڕاستەیلەکی ئاسۆیە لە خوارەوەی تەوەرە x ئەگەر سفر بی لەسەر تەوەرە x ە لاریەکەی چەندە لاری سفرە لاری سفرە تەریبە بە تەوەرەی x و هەروە ئەستونیشە لەسەر چی ئەستونە لەسەر تەوەرەی y. باشە قوتابیان ئەوەش شێوەی چارەم شێوەی پێنجەم قوتابیان هاوکێشەی هاوکێشەی ڕاستە هێلی ستونی ها لە ناوەکەی ڕادیا هاوکێشەی ڕاستە هێلی ستونی شێوەکەی کۆکەواتە قوتابیان تەوەرەی x تەوەرەی y. ئەی بۆ نمونە گەر ڕاستەیلەکە ستونی بی ها شێوەکەی کۆ ستونیە ئەگەر ڕاستەیلێک ستونی بی لاری چەندە؟ لاری پێناسە نەکراوە پێناسە نەکراوە قوتابیان باشە کەینێ لاری پێناسە نەکراوە هاوکێشەکەی کۆ قوتابیان هاوکێشەکەی x یەکسانە بە h یان دەرێم x یەکسانە بە x1 قوتابیان باشە ها لێرکار x یەکسانە بە ژمارەکی موجەب. H ەکە چ بی؟ موجەب بی. ئەگەر لێرە بی واتە x یەکسانە بە ژمارەکی سالب. باشە ئەگەر سفڕ بی لەسەر تەوەرەی y ە. کەواتە هاوکێشەکەی کوا؟ x یەکسانی بە ژمارە. کەواتە قوتابیان ئەگەر x بکاتە ژمارە دەرێ هاوکێشەی ئەو هاوکێشەی ڕاستە هێلی ستونیە واتە x یەکسانی بە ژمارە x یەکسانی بە x one. ئەدی سیفەتەکانی تر وتمان لاری چییە؟ پێناسە نەکراوە. شێوەی هاوکێشەی ڕاستەری ستونی لاری پێناسە نەکراوە و هەروەها تەریبیشە بە تەوەرەی y، تەریبە بە تەوەرەی y و هەروەها ئەستونە لەسەر تەوەرەی x، ئەستونە لەسەر تەوەرەی x. باشە قوتابیان ئەستون لەسەر تەوەرەی x و هەروەها تەریبیشە بە چی؟ تەریبیشە بە تەوەرەی y. کەواتە هاوکێشەی ڕاستە هێلی ستونی x یەکسان بی بە ژمارەک، بۆ نمونە ژمارەکی موجەب بیتن، هەروە ژمارەکی موجەبی وتمان ستونی وەشە ژمارە سالبیەوە ستونی لای چەپی y ەکەیە، وهەروە سیفەتی لاری پێناسە نەکراوە، تەریبە بە تەوەرەی y، وهەروە ئەستونە لەسەر تەوەرەی x. ئێستا دەین باسی تەریب بوون و ئەستوون بوونیش دەکەین. باشە قوتابیان دەین ئێستا دەین نمونە یەکێک لەسەر ئەوانە شێوە جیاوازەکانی هاوکێشەی ڕاستی، شێوەی گشتی، شێوەی لاری یەکتربڕین، و هەروەها شێوەی لاری و خاڵ کە ئەویان زۆر زۆر گرنگە، و هەروەها شێوەی هاوکێشەی ڕاستەیلی ئاسۆیی، شێوەی هاوکێشەی ڕاستەیلی ستونی. ئێستا دێین سەر شیکاری هاو پرسیار بزانین کو هاوکێشەی ڕاستەیل ئەدۆزینەوە. باشە ئەگەر هاتوو لاری و خاڵمان هەبی یان دوو خاڵمان هەبی یاخود باسی تەریب بوون و ئەستوون بوونی دەکەین. باشە قوتابیان؟